بسم الله الرحمن الرحیم و به نستعین. ئەزیزانم لە حەڵقەکی نوێ لە بابەتی البلاغة الميسرة یەکتر دەبینینەوە کە باسی تەشبیهمان کرد، باسی علمی بەیانمان کرد، دواتر باسی تەشبیهمان کرد و ئەنواعی تەشبیه و ئەغراضی تەشبیه. ئێستا کە لە حەڵقەکی نوێ لە علمی بەیان دینە سەر مەجاز. مەجاز کە گوتمان بابەتەکی زۆر فراوانە، لە دوای ویش تەبعەن ئێستا ئەمە دەرسەکە با بزانن ئێستا ئەمە حالیەن فقط پێشەکیەک لە علمی مەجاز دەخین. حەڵقەی دادێ مەجازی مرسەلمان هەیە و جار مەجازی ئیستیعارەمان هەیە، مەجازی تەمثیلیمان هەیە، قەرینەی عەقلیمان هەیە، دواتر کینایەمان هەیە و کۆتایی بە علمی بەیانیش دێنین بەو چەند حەڵقەی دواتر کە باسمان کرد هەر حەڵقە و بابەتەک. لە دوای ئەوە دەچینە سەر ئینشاءاللە علمی چ علمی معانیمان خوێند، علمی بەیانمان ئەوەش تقریبا و خەریکە برین بە نوێی دەکەین. دواتر علمی چ دەمینێ؟ علمی بەدیع. باشە زۆر چاکە بابین ئینشاءاللە بینە سەر مەجازی. مەجاز چییە؟ وەکو لە پێناسەکەی دیارە دیارە عفوا ئەوە ڕۆی ئێ المجاز هو لفظ استعمل في غير معناه الأصلي. ئەو پێناسەیە لەبەرت بێ مهمە. مەجاز چیە؟ ئاه مەجاز چیە؟ لەفظە با بڵێ نەیگوتێ کەلیمە، ئێستا پێت دەرێم لۆ نەیگوتی کەلیمە، لەبەرئەوەی تو لە کەلیمەدا مەجاز دروست نابی، دەبی گەورەتر بی، لۆ نەیگوتی کەلیمەتون، نا لەفظ استعمل فيه في غير معناه الأصلي، لە غەیری مەعنای ئەسلی خۆیدا بەکار هات. یعنی ئێستا مەسەلەن دەڵێن چی؟ کە ئەسەدین، وەکو شێر. باشە وشەی شێر، کەلیمەی شێر، ئەگە برێم شێر چ دێتە مێشکمان؟ هەر شێر. بەڵام ئەمما کاتە کە دەیکەمە ناو با بڵێین ئەوەیدا، با بڵێین ڕستەیدا، ئەو کاتی مەجاز بە دیار دەکەوی. کە ئەسەدین فی قەولیک، ئەها ئەتا کە دەڵێ ئەسەد هیچ دەگۆڕێنێ، بەس دەڵێ زەیدون ئەسەدون، زەید ئەسەدە شێرە. و باشە لێرەدا ئایا بالضبط زەید شێرە؟ نەخێر. دەکەواتە لێرەدا چێ مەجازە. ئەو مەجازە یعنی ئێستا مەسەن کابرا دەرم کابرا دەستی دەڕوە، خۆ دەستی ناڕوە، ونیە؟ مەبەستمان دیارە ئێوە واستەی هەیە، ونیە؟ مەسەن دەی کابرا دەستی کورتە، دەستی کورتە یعنی چ؟ فەقیرە، مەبەستی دەستی ناگاتە هەموو جێیەکی. باشە دەستی بە هەموو شتێکی ڕاناگا بیکڕی هەر شتێک لە بۆ بابەتە، دەکەواتە فەقیرە ئیلا ئاخری. کابرا زمان درێژە، یعنی ئەو ئەمە زۆر مەجاز بەکاردێنین، زۆر مەجاز بەکاردێنین، بەڵام بە خۆشمان هەست پێ ناکەین. ئەوانە هەموو مەجازن. کەسی بەڕاستی زمانی درێژ نییە ئیلا یعنی تاک تاکە، لەوانەیە کابرا زمانی زۆریش درێژ بی لە خەلیقەتدا، کابراش فەقیر بی. دەکەواتە لێرەدا مەجازە. بەڵام ئایا ولا بد من علاقة بين المعنى الأصلي والمجازي، بەڵام دەبی علاقەک هەبی لە بەینی معنە مەجازیەکە معنە حەقیقیەکە، علاقەکە بێکیان و ڕەبت بکە. ئەگەر نا من ناتوانم مەسەلەن باسی چ بکەم کە ئەوە بکەم، مەبەستم ئەوە بی بۆ نمونە برێم وەڵای کابرا ئەوەیە چاوان زۆر دەگێڕی، باشە لە حەرام، برێم وەڵاهی کابرا چاوی بەقوەتە. ئەمە عادەتەن بۆی نارێن چاو بەقوەتی نییە، علاقەکەی علاقەکە بەقوەت نییە. مەسەلەن ئەو نمونەکم هیناوە کە من لەوانە برێم کابرا چاوی بەقوەتە، مەسەلەن ئەگەر لە مەوقفەکی زۆر تایبەت کابرا تێبگا، ئەگەر نا تێناگە مەبەستی کە چاوی بەقوەتە. مەسەلەن نییە نامە هەولێری دەرێن چاوی پانە، یعنی ئەوە یعنی چاوان دەگێڕ. مەسەلەن ئەوە نمونە کە بزانین دەبێ علاقەکە بی لە بەینی معنای ئەسلی و معنای مەجازێکە. کابراوە نییە کە چاوی پان بی، بە زۆر دیارەکە مەبەست پێ چییە. ومن قرینة تمنع من إرادة المعنى الأصلي، و دەبی قەرینەک هەبی معنى ئەسلیەکەی کە من مەبەستمە منع بکە. قەرینە، جا قەرینەکان چند هەر جۆرە قەرینەک بی، قەرینەی حالی بی، عەقلی بی، لەفظی بی، باشە ولا بد من قرینة لفظیە، قەرینەی لەفظی لە هەمووی بەقوەترە، ئاگەدار بن دوای دێینە سەری کە زۆر قەرینەی لەفظی زۆر مهمە. دەبێ نابتە بنەجاز، ئەوە یەک حەقیقیە و ئەسڵ لە مەعنا بە خۆشی حەقیقیە. یعنی ئێستا من کە قسان دەکەین ئەسڵ وایە من و تو بەس قسان دەکەین بە حەقیقە نەک بە مەجاز. باشە. بەڵام جاری وا هەیە لە مەعنایەکەی ئەمە مەجاز دەرچوونە لە مەعنای مەئلوف. دەرچوونیش لە مەعنای مەئلوف زۆر جوانە. یعنی تو دەوەرە با بینە پێش چاوی خۆت هەموو ژیانمان هەر بە حەقیقەت قسان بکەین. وەنیە؟ یعنی نازانم ناخۆشە زۆر. ئێ ژیانێکی وشک. بەڵام ئەگەر بێت و بین مەجاز بەکاربینی لە قسەکانمان هەر زۆر زۆر خۆشتر دەبی. دەکەواتە ئەوە لەلایەک بابین ئەمە ئۆندەی دەخینی ئەوکەی دی کە نووسایەوە هۆ نەوعان مەجاز مرسل ئەوە لی دەگەڕێن بۆ دواتر باشە ئینشاڵا ئەوە کە دواتر عیلاقەکان سەبەبی و مسەبەبی نازانم چی کولیە و ئەوانە هەموو لێگەڕێن لە بۆ دواتر ئێستا بابینە سەر الإيضاح باشە وەنە سەر ئیضاح ئاه خەتەکی لێدا ئەوە حەڵقەی یەکەمە لەبەرەوەی ئەو ئەوەی ناو چوار گۆشە لەبیر نەوانە و جەماعەتە ئەها ئەوانە ئەوە هەموو تەقریبەن بابەتەکانی دیکە هەموو لەناو ئێرێ ئەوە نی کە دەیخەینی دواتر دوسێ حەڵقەی دی هەر لەناو ئێرەیە یعنی لێ شتەکە دوور و درێژە دەیەوێ باشە با بینە سەر ئیضاح المجاز أسلوب من أساليب التوسع في البيان. مجاز چییە؟ یەکێکە لە ئوسلوبەکانی فراوانکردن تەوەسوع یان چ تەوەسوع تەوەسوع ئەوەیە کە شتەکە فراوانی کەی کو مەسەلەن ماڵێ عەردی بەبەرەوەی فراوانی دەکەم دەکەواتە لە بەیاندا لە علمی بەیان وە لە بەلاغەدا با بڵێن ئەگەر وشەی بەیان بە چ وەربگرم وە ئەمە ئێستا چ دەخینین علمی علمی چ دەخین ئێستا علمی بەیان بەڵام مەبەستیش پێ بەلاغەیە باشە هەم لە علمی بەیان هەم لە بەلاغەدا تەوەسوعە فراوان بوونە لە بەلاغەدا بەڵێ بالضبط تسمية الكل بالجزء. وقليل من علماء الشريعة والعربية ينفي وقوعه. ئەلێرەدا دێینە سەر خیلافەک. خیلافەک هەیە لە مەسەلەی مەجاز، ئایا مەجاز هەیە یان نییە؟ لە زمانی عەڕەبی هەیە یان نییە؟ لە قورئانێدا هەیە یان نییە؟ لێرەدا بزانین دەرێسێ دەڵێ کەمن قلیل ئەوانەی کە چنە کە لە علەمای شەریعە و عەڕەبیش لەبەرەی لۆ دەڵێن علەمای شەریعە و عەڕەبی لەبەرەی شتەکە پەیوەستە بە منە کە دەڵێن ئەوەلەن پەیوەستە بە علەمای عەڕەبی لەبەرەی بابەتەکە بابەتێکی عەڕەبیە کێ حوکمی بەسەر دەدا؟ ئەوانەی کە با بڵێن عالمن لە زمانی عەڕەبی بە دەرەجەیەک و بە دەرەجە دوو لە شەریعە ئەوان معنینە بە دەرەجەیەک لە بۆ ئەوەی ئایا قرار بکەن بزان عەڕەبی هەیە یان نا ئەو عەفوەن سپێ دەڵێن مەجاز هەیە یان نییە و دواتر بە دەرەجە دوو ئەو عولەمانەی لە شەریعە دەرەجەیەکن لە علومی عەڕەبی حتمما ئەوانەی عولەمای شەریعە لە علومی عەڕەبی متقینن وایان نا؟ یعنی کابرا نابتە مفەسیر قورئان ئەگەر عەڕەبیەکەی نییە وەکی گۆتەنی گەمەی پێ نەکا هەر نابتێ ئەوە یەکەکە لە پلە کابرا بتە مفەسیر دەبی لە عەڕەبی و لە نەحو و سەرف و بەلاغەدا پلەکی زۆر بەرز ببڕێ نەک پلەکی ئاسایی وەکی مە باشە دەکەواتە علەمای عەڕەبی بەڵام لەبەر شەریفی ئەوکە کە دەڵێ علەمای شەریعە ئەوجا علەمای عەڕەبی ئەوجا علەمای شەریعە دەبی ئیقراری پێ بکەن بە نەبی دەرێ چی بەڵام کەمن ئەوانەی کە نەفی دەکەن ينفي وقوعه في لغة العرب لە زمانی عەڕەبدا کە دەنێن في لغة العرب ئێ قورئان بە چ زمانەکە قورئانیش بە زمانی عەڕەبیە أو في القرآن خاصة وبتايبتي لزمان عرب لقرآن دا وكلهم متفق على صحة ما اختلف فيه منه. هموشيان همو أواني كا اختلافيان هي أو درينية أو دري هي أو دري والله هەیە لە لە زمانی عەڕەبی بەس لە قورئانی نیە. کەواتە ئەوانەی ئیختیلافەکەیان هەیە دەتوانین بنووسی اختلاف فی المجاز. باشە اختلاف فی المجازەکەم لە بۆ بکە سێ بەش. بەشێکیان ينفي وقوعه في لغة العرب كامل في العربية كاملا. باشە بەشی دووەمیان ينفي وقوعه نەفی چ دەکا بوونی مەجازەکە في القرآن ويثبته في العربية. بەڵام ئیثباتی دە دەڵێ لە قورئانێ لە عەڕەبیدا مەجاز هەیە بەس لە قورئانێدا نییە. بەشی سێیەم کە زۆرینە نە دەڵێن کاکە ئیثباتی مەجاز دەکەن لە قورئان و لە زمانی عەڕەبیشدا. وكلهم متفق على صحة ما اختلف فيه. هەمووشیان لەسەر ئەوەی کە اختلاف هەیە چییە متفقن لە هەندێک شتان. مامۆستا کە متفقن ئەو اختلافە لە چ دروست بووە؟ اختلافەکە لە ناودا دروست بووە. ئەو ناوچی لێ دەنێ ئەو ناوچکەی لێ دەنێ. بلۆیە ئەوانەی جەماعەتی کە دەڵێن کاکە نییە مەجاز نییە لە قورئانێدا ئەوان ناوەچکەی لێ دەنێن. باشە وإنما اختلفوا في تسميته بەڵام ئەوانەی کە اختلافیان لە دروست بووە لە چێت تەسمیە ناولێنان تەسمیە یعنی ناولێنان وشەی بالضبط اسم ناوە تەسمیە ناولێنانە ففي نحو نحوي رأيت أسدا لەوانەیە دیار نەبێ ئێستا نییە. ئه ففي نحو رأيت أسدا يرمي. شێرەکم دی چی دەکرد؟ يرمي. تیری داژیان ڕمی دەهاویشت. ير باش. يتفقون على أن الأسد هنا إنسان شجاع. هەموو متفقن لەسەرەوەی کە ئەو ئەسەدا شێری ڕاستیە؟ نەخێر شێری ڕاستی نییە. ئینسانەکە بەڵام ئازایە. ناوم لێنایە ئەسەد لە بەرەوەی ئینسانەکی بە جەرگە. فمنهم من يسميه مجازا. ئەلێرە اختلافەکە. جەماعەتێکە دەستم برد لە بەولایە و جەماعەتێک کە دەڵێن کاکە مەجاز لە قورئان و لە عەڕەبیشدا هەیە. جەماعەتی ناوەڕاست گوتم ئەوانەن کە دەڵێن لە عەڕەبی هەیە بەس لە قورئانێدا نییە. جەماعەتێک گوتم ئەولا جەماعەتی ئەوەی کە دەڵێن مەجاز لە قورئان و لە عەڕەبیدا نییە بە هیچ شێوەیەک لە هیچیان نییە. باشە فلۆیە ئەو جەماعەتەی ئەو لای ئەوە پێی دەڵێن مەجاز. دەڵێن کاکە ئەوە ڕەئیت ئەسەدەن یەڕمی من شێرکم دیت تیری داهێش ئەوە مەجازە. لأن الأسد في الحقيقة هو الحيوان المفترس. لە حقیقەتدا ئەسەد شێر حیوانێکی مفتەریسە ڕاوکەرە گۆشتخۆرە. واستعير للرجل الشجاع. بەڵام استعارە کرا. استعارە یعنی چی کرا؟ استعارە یعنی خوازرایە. لە کوردی پێی دەڵێن خواستن. باشە خوازرا ناوی شێرم خواستیە لە بۆ پیاوەکی ئازا ها ناوی شێر وەرە وەرم گرتی استعارەم کردیە دایتمەن چێ دایتمە پیاوەکی ئازا ئەو پێی استعارە هەتا لێ تو مەسەن دەچێ کتێبخانە لە کتێبخانە کە دەچی کتێبەکی وەردەگری پێی دەڵێن چێ استعارە دەڵێ أعير منك هذا الكتاب. يعني وكأنما بە قەرز لێت وەردەگرم. قەرز نییە یعنی بە بڵێن بە موقت. باشە؟ ئەوە لەلایەک. ومنهم من لا يسميه مجازا. بەڵام هەندێکیان پێی ناڵێن مجاز. ويجعل ذلك حقيقة. دەڵێ کاکە ئەوە حەقیقەیە ئێ بەس لأنه أسلوب من أساليب العربية. بەس ناڵێ کاکە ئەوە با بڵێین ئەو شێرە وەڵا شێری ڕاستیە. ئەویش دەڵێ بە شەرە. بەڵام ئەوە دەڵێ ئوسلوبەکە لە ئوسلوبەکانی زمانی عەڕەبی. ئەدی لۆ ئەمە باسی ئوسلوبەکێکین. باسی ئوسلوبەک لە ئوسلوبەکانی زمانی ئینگلیزی دەکەین. باشە ئێ مەجاز ئوسلوبەکە لە ئوسلوبەکانی زمانی عەڕەبی. باشە والقرینة التي هي يرمي هي التي سوغت تسميتنا له بالأسد. ئەو قەرینەی کە هەیتمان قەرینە گۆتمان کە چییە؟ قەرینە وە دەکا ئەمن مێشکم لە بۆ مەعنا حەقیقیەکە نەچی کە بەڵێ مەبەستم شێر ئەسەد شێرێکی حەقیقیە. قەرینەکە وە لێ دەکا کە تو نا بابە ئەو شێرەکە مەبەستی کەسەکی کەسەکی ئازایە. ئەو قەرینەیە باشە کە وەی وەی لێ کردیە ئەمە ناوی لێ بنین شێر. باشە ئەلێرەدا دەکەواتە ومن لا يقول بالمجاز يقول إنه تشبيه. ئەوانە ئەو جەماعەتەی ناوەڕاست و ئەو لای باشە کە ناڵێنەوە مەجازە اعتراف ناکەن بە بوونی مەجاز ئەویش لەبەر هۆکاری عقیدەیە ئێستا دێینە سەری لەبەر مەسائلی ئەسما و صفات و غەیبیاتە تأویل کردن و لە بابی تأویل کردن و تعطیل کردنی ئەسما و لای ئەسما و صفاتە باشە لەبەر ئەو بابەتەیە ئەوەی کە نارێ ئەوە مەجازە خۆی لێ لادەدا لە ناوی مەجاز دەڵێ چێ کاکە دەڵێ تشبیهە تشبیهە ئەو هو مەجاز یان هەندێکیان لەو عالمان دەڵێن ئەوە مەجازە بەس نەک بەو مەجازەی کە ئەنگۆ دەڵێن نە ئەوە مەجازە ئەی یەجوز استعماله. مەجاز لە یەجوزەوە هاتیە. دەڵێ کاکە یعنی ئاساییە بەکاری بینین ئەو ئوسلوبە نەک بە معنای مەجازی کە ئەنگۆ دەرێن جەماعەتی ئەولا. فيصير الخلاف في اللفظ. دەکەواتە ئێستا خلافەکە لە چیدا؟ خلافەکە لە لەفظدا. کۆی گشتی لە تەسمیەی لەفظەکەیدا. ئەمما لە کونهی بابەتەکەدا لە کونه یعنی لە ئەسلی بابەتەکە لە جەوهەری بابەتەکەدا نییە. باشە هەمویان اعتراف دەکەن دەڵێن کاکە بەڵێ ئەو دەڵێ ئەو ئوسلوبەکە لە ئەسالیبی زمانی عەڕەبی جەماعەتی ئەولا و ناوەڕاست ئەولا دەرێنە ئەوە مەجازە. باشە ئەوە لە لایەکی دیکە بابین ولنا سؤالان. دەڵێمە دوو پرسیارتان لێ دەکەین. في هذا الباب لمن ينكر المجاز. لەبۆ هەر کەسێک ئینکاری مەجاز دەکا وقوعی لە قورئانیشدا. باشە لا يطرحان على أحد ممن ينكر المجاز إلا قلت حيلته في الإجابة عنهما. دوو پرسیارتان لێ دەکەین. هەر کەسێک ئەگەر بێت و کابرا قلت حيلته یعنی توانای نییە کە با بڵێین جواب داتەوە تەواو تەسلیم دەبی بۆ دوو سوالەی لە مەسەلەی مەجازدا. أحدهما یەکێک لە پرسیارەکان أي المسميين سمي به الأسد أولا. دوو ناومان هەیە. ئێستا کاکە کە دەڵێی شێر کە باسی شێرمان کرد وەنیە؟ شێر یەکەم ناو چ بوو لێیندرا؟ هل هو الإنسان أم الحيوان المفترس؟ مەبەستمان ئایا مەبەستمان کە ناو ئایا شێر حیوانە حیوانێکی مفتەریسە ڕاوکەر ئەو ڕاوکەر و گۆشخۆر یانی شۆتە ئینسان. وحينما نقول عن حافظ يحفظ كثيرا یان نۆتە کاتێک لەبارەی حافظەکەوە کەسەکە لەبەر دەکا زۆر لەبەر دەکا يحفظ كثيرا پێی دەڵێن چی کاکە؟ ئەو کەسە کەسێک ماشەڵڵا مەسەلەن قورئانێکی دەکاتەوە پێی دەری لە لاپەڕە ئەوەندە دەرێ ئەوەیە لاپەڕەی دواتر خەتی خوارێ ئەوە ئەو هەیە ها ئەو لە بەرنامەی ئەومان دیتە دەڵێن چییە؟ حاسبێ دەین دەڵێ حاسوبە بە عەڕەبی یان دەی کۆمپیوتەرە وەنیە؟ ئاها دەڵێن حاسوب. ومن الذي سمي به اولا کێ یەکەم جار پێی گوترایە حاسوب کۆمپیوتەر؟ ئەو نەفەرەی کە زۆر لەبەر دەکا یان حاسوبی حەقیقەکە کۆمپیوتەر؟ ها جوانە دەکەواتە هەر شێر یەکەم جار ناوی لەو حەیوانە درایە کە ناوی شێرە و حاسوب کۆمپیوتەر یەکەم جار ناوی لەو کەسەن درایە کە ناو لەو شتەن درایە کە کۆمپیوتەرە ئەوێ ئێستا وا لە بەردەستمدا باشە یەکەم جار ناو لێم درا دواتر ئەمە ئەو لەفزەمان بەکارهینایە لە بۆ کەسەکی دی لە بۆ شتە کە با بڵێین عیلاقەیان پێکەوە هەیە باشە سوالی دووەم. سوئالی دووەم دەڵێ، حین اطلاقنا للفظ المستعمل فی المجاز، کاتێک کە ئەو لەفزە، ئەو وشەیەمان بەکارهینا لە بۆ مەجاز، وهو الاسد فی الشجاعە، کە شێرە لە ئازایەتی، او الحمار فی البلادە، حمار گوێ درێژ دوو لە ڕووی جەنابتان، یان ئەمە کە کوردەواری پێی دەڵێن کەر، باشە لەبەرەوەی کەر و گوێ درێژ عادەتەن ئەمە والله اعلم ئەوەی کە هەیە ئەحمەق یعنی کەر. ئەمما حیماڕ یانی گوێ درێژ لەبەر ئەحمەق سیفەتە ئەحمەق یانی دوو لە ڕوو جەنابتان کەر کابراکی گێل ئەمما حیماڕ حیوانەکەی گوێ درێژەکەی بەڵام ئەو سیفەتە غالب بووە لەسەری باشە ئەو سیفەتە لەسەری غالب بووە لەبەرەوەی فەقیرۆکەیە ئاها باشە لۆیە دەڵێن کاتەکە بە کابرای دەرێن بە کابرای لە ناوی لێ دەنێین حیمار لەبەرەوەی جێل و نەفامە إلى أي معنى ينصرف اللفظ عند اطلاق باشە کاتەکە بە کەسەکی جێل دەرین کەر مێشکمان لە بۆ کام لای دەچی بالضبط گوێ درێژە نا ئینسانەکی جێل و نەفامە باشە والإجابة على سؤالين واحدة وإجابة إجابة واحدة پرسیارەکە لێدا و لۆ واحدة لۆ مؤنثة لۆ مؤنثة سؤال خو مذكرة ها وال والإجابة إجابة مؤنثة الإجابة واحدة والإجابة واحدة لو ولا بو إجابة كده قرأت والإجابة على سؤالي على السؤالين والله مش لبو هردو بسيارك يكشتا يك والله باشا ولذلك لوازم لا انفكاك منها لبو بابتها هندق لوازم هي كما ناتوان انفكاك انفكاك يعني لەگەڵ وەشان و لێکبوونەوە ناتوانم لێکی ببمەوە لۆ ئەوانەی کە جەماعەتی دەوامی حکومی هەموو دەزانن دەڵێ انفکاک انفکاکم کرد یانی چ دەستم لە دەوامێ بەردا وازم لێینا باشە انفکاکم کرد و مباشرەم کرد کە ئەو کاتێک کە چوومەوە چوومەوە دەوام باشە ئینشاءاللە ئەوە مباشرە و انفکاکمان هەیە باشە على أية حال دەڵێ هەندێک لەوازممان هەیە کە مە ناتوانین خۆمان لێ بکەین لەوازم چییە؟ ها؟ کە پێویستە هەبی باش کا بزانین ولكن المكابرة في هذا الباب تجد مداخل لا تنتهي بەڵام مکابەرە مکابەرە ینی چ؟ ینی کبر یعنی ئەو بابەتەی کە بەشێک بەشێک لەوانەی کە ئەوەی دەکەن نەفی دەکەن ناڵێن با بڵێین مەجاز نەخێر نییە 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 لە ئەوەیدا لە با بڵێین لە قورئانێدا یان لە عەرەبیدا دەڵێ لە بابی مکابەرەیە دەبێ هەندێک لەوازم هەیە من ناتوانین خۆمانی لێ دەرباز بکەین. بابینە سەر دواتر کە دەڵێ ومن الشبه الضعيفة دەڵێ لەو شبهە ضعیفانەی با بڵێین لاوازانی کە يتعلق بها بعض يتعلق بها يعني يتعلق لە خۆی خۆی پێوە کردیە هەندێک لەو شوبانەی کە خۆیان پێوە کردی بیا بعض المنكري المجاز ئەوانەی کە ئینکاری مەجاز دەکەن منکری المجاز نونە مون خۆی جەمعەکە ئەوە کە مفرەدەکە مونکیرە اسم فاعلە وەنیە ئەو کەسە ئینکاری دەکا جەمعەکەی مونکیرینە نونەکە لۆ ڕەش بوویتەوە منکری المجاز خۆی ئەسڵەکە ئەنکەرە فعلەکەیە اسم فاعلەکەی ئەنکەران ئینکاری کرد منکر ئەو کەسێک کە ئینکاری دەکا جەماعەتی ئەوانە ئینکاری دەکەن پێیان دەڵێن چ منکرین ئێستا نونە ڕوو لۆ ڕەش بوویتەوە لە وەختی چ؟ ئیضافەی دە مضاف الیه لە پاشاتی مضاف الیه نونی ڕەش دەکاتەوە باشە ئەوە بابەتەکی وردە با پێت بڵێم کو مضاف قاعدەیە لە ئاجڕمی خیمان مضاف تەنوینی پێوە دەبی ها؟ مضاف قەت تەنوینی پێوە نابی ئەبەدەن مەمنوعە کۆتایەکەی نونەوە نییە؟ جەمع مذکر سالمیش کە کۆتایەکەی نونە کە دەبتە مضاف ئەو نونە ڕەش دەبێت حسابی تەنوینی لە بۆ دەکرێت ڕەش دەکرێتەوە لۆ دەی منکری المجاز ناڕێ منکرین المجاز باشە ئەو شبهەیەتی أنه يجوز نفيه کاکەوە دەکرێ وڵا نەفی بکرێ لۆیە مەجاز نییە. فلو قلت عن البليد کە بە کابرایەتی هێرووڕبری حمار گوێ درێژ صح أن تقول ليس حمار خۆ دەشکری برین وڵا حمار نییە کە دەڵێ حمار نییە نییە یعنی چیە نەفی نییە یعنی نەرێنی باشە کە من نەفیم کرد مادەم نەفی دەکرێ دەکرێ ئەوە مەجاز نییە ئەوە کەنجی نییە ئەوە دەلیلە. یانی ئەوە دیارە تەبعەن شێخ لە کتێبی هەندێکم بەخۆمەوە دەلیلم نەدیتێ ڕاستی الحق يقال. ئەجا ئاخر چ پێ دەڵێن بابەتەکە لێرەدا ئەوەیە لە قسەی عەڕەبدا لە قسەی ئاساییدا شتەکە کە ناکرێ ئەم ئەمە مشکلەکە مەسەلەکە ئەوەیە کە ئەوانش کە دەڵێن مادەم دەکرێ نەفی بکرێ وەنیە مەجاز نییە و دوایش ناکرێ ئاەتی قورآن نەفی بکرێ وەنیە مەبەستەکە لێرەدا ئەوێ ئەوە یان نازم هەندێک علاقەکەی پێکەوە لێک دوورە لێک دوورە ئەوە طبعا ئەوانیش حسنی نییە یان ئێمە سەر دوایە باز دەکەین لۆ بەشێکیان گۆتیتیان کاکە نییە نییە ئێستا باسی دەکەین و حسنی نییەشیان هەیە حتمما لەبەر کابرا لەبەر قورآانیتی لۆی ببتە سەد دەچی مەنیع لەوەی کە خەڵک تەداخلی هەندێک ئاەت و هەندێک شتان نەکە بە کەیف خۆی تەفسیری بکە باشە. باشە حمار صح أن نقول ليس بحمار ولكنهم ذهلوا عن حقيقة هذا الاعتراض لأن المنفي غير المثبت. بەڵام ئەوان ذهلوا. ذهلوا يعني چی؟ چۆن؟ ئافەرین أذهل. يعني لە ذهلوا لە کەوەکەش کە دەڵێ أذهل. کە ئەوان ذهلوا بێ ئاگانە لەوەی لە حەقیقەتی اعتراضەکەی. اعتراض یعنی چێ؟ ئێستا کەو ماوەیە ئەوەی تەمشا ئەخباری بکە اعتراض دەزانی سەواریغی اعتراضی. سەواریغی اعتراضی ئەوەی کە ساروغەک دێ ئەو ساروغەکەی کە دێ چییە؟ ئەو پێ دێن سەواریغی اعتراضی ڕێی لێ دەگری. باشە ئەوە پێ دێن سەواریغی دەبێ و سەرەمێ مشتەی بزان برام. لأن المنفي غير المثبت. باشە لەبەرەوەی دەرێن منفی هەمان مثبت نییە. باشە على أي حال بەخۆی دلیلەکەش و ئەوانەش هەمووی بەڕاستی شتێکی زۆر زۆر زەعیفە. والذي قوي الخلاف قوى الخلاف عفوا بين بعض من ينفي المجاز ومن يثبته. بەڵام ئەوەی کە قویە ئەوەی کە خلافەکەی قوی کردیە قوى الخلافة مفعول به کە بەقوەتی کردیە لە بینی ئەوانەی کە نەفی مەجازەکەن ئەوانەش ئیسبات دەکەن. آخر نقطة ئەوە بەقوەتەکەی. ادعاء المجاز في مواضع لا دليل على التجوز فيها. ادعاء کردنی مەجاز لە هەندێک لایەندا کە ناکرێ هەبی. وەکو چ؟ آيات الصفات. باشە کە آيات الصفات. و با بڵێین ئاەتی صفاتیش هەموو دەستۆ ناوچێ غەیبیات. کورت و مختصر لە غەیبیات. کە گوتمان غەیبات هەمووی دەگرتەوە. ئەخباری قەدیم دەگرتەوە، ئەخباری مستقبلی دەگرتەوە، بە تایبەت لە ناو هەمیان ئەسما و صفات دەگرتەوە. ئاياتی صفات دەگرتەوە. کە خوا باسی یەد دەکا. کە خوا باسی وەنیە خوا باسی مەسەلەن لە حەدیث یان لە قورئان باسی پەنجەکان دەکا، باسی یەد دەکا، باسی وەجه دەکا، ڕوو دەکا. ئێ باسی کە بۆ نەخوا باسی پەنجەکانی خوا و دەستی خوا و ڕووی خوا دەکا و قاچی خوا ساق وەنیە دەکا، ئەوانە ئاەتی صفاتە. باشە لێرەدا ئایا مەجاز تحکم بەو ئیشەی دەکا؟ يد الله فوق أيديهم دەستی خوا لەسەر دەستیانە. نا مەبەستەوەی خوا پشتگیریان دەکا. یعنی دەکەواتە تو ئەربری نە مەبەستەوەی خوا پشتگیری دەکا تو نەفی ئەوەت کرد کە دەستی خوا هەبی ئەوە نەفیت کرد لۆ دەرێ ئەوە مەجازە. ئەها دەکەواتە ئەلێرێ مەوزوعەکە ئەوانەی دەرێن نییە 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 ئەوێ مەسەلەکە لەبەروی جەماعەتە کاتینە ئیستیغلالی وەزعەکەیان کردیە بە مەجاز دێن کاکە هەرچی ئەسما و صفات هەیە چی لێ دەکەن؟ تەعتیلی دەکەن. ئەوە نییە، ئەوە نابی، ئەوە عەقڵ قبوڵی ناکا، ئەوە قەرینەی عەقڵی نازانم چ، بە کەیف خۆیان ئەوهای لێ دەکەن. و دواتر بالأخص هەندێک زانا بە تایبەتی ئەو زانا زانای گەورەی تێدایە ئەوانەی کە نەفی دەکەن. باشە یەک زانا هەیە کە زۆر گەورەیە لە ناویدا و نەفی دەکا، ئەو هۆکارەکە چ بوو؟ هۆکارەکە ئەوە بوو کە وەختی سەردەمی ئەو باطنیەکان هەبوون. باطنیەکان چن؟ باطنی دکتۆری باطنی نییە. ها؟ شیعەنە؟ بەشێک بوو یانی ئەویان تێدا بوو شیعەش باطنیان تێدا بوو بەڵام فرقەکن فرقەکن سەر بەخۆ زۆر زۆر پیسن زۆر یان پیسیان لە معتەزیلی بردیتە دەرێ لە چویتە دەرێ لە معتەزیلی چویتە دەرێ لە خەوارج دش چویتە دەرێ لە بۆ معلوماتان لە بەروی خەوارج خلاف هەیە لە کوفر یعنی ئێستا خەوارج خەوارج بە خەوارجی خۆیان خلاف هەیە لە کافر و مسلمانیان یان نه خلاف هەیە خلاف هەیە یعنی خلافەکە بە قوت نییە ها خلافەکە ڕێی ڕاجح مسلمان نین بەڵام خیلاف هەیە بەڵێ هەیە دەڵێ موسڵمان. مسلمان نین مسلمانن ئە باشە ئێ خلاف هەیە بەڵام باطنی خلاف تێدانێ کافرن تا وەسەلام ئیسماعیلیە باطنینە یان ئێستا ئەوانە زۆر زۆر پیسن باشە بەڵام مێسا لە خەواریج و لە ئەوش ئەوترن پیسترن لە معتەزیلە باشە ئێستا بابین دەڵێت چێکایەت فإن الذين خاضوا في تأويلها تأويلا أفضى إلى التحريف ئەوانەی کە خاض و خاض یعنی چ ڕۆچوون خۆیان تێکرد کو کابرا خۆ دەکاتە ناو ئاوێ بە کەیف خۆی ئەوانە خاض و خۆت خۆی پێدادا کوردەواری گوتنی خۆیان پێدادا بەچێ بە تەویلکردنی تەویلە کەچی لێ هات تەویل کە وەی لێ کرد بە تەحریف ئەفضای لە تەحریف سەری لە چێ دەرهینا لە تەحریف کردن دەرهینا تەحریف یعنی گۆڕین و لە ڕێلادانەکە ئەوی تعطیل یان تعطیلیان کرد تەواو وتن نییە نەشتوان نییە ئەسمە صفاتی ئەو صفاتانە نییە هەم بە هەمووی هەندێک صفەتیان هێشتەوە یان نە وەکو کەلام ئەگە برێن کاکە کەلامیش نییە و نییە خوا قسان ناکە و نییە دەکاتە قورئان چییە و نییە کەلامی خوا یعنی هەندێک سیفەتیان هێشتەوەی کرد وەچ گوتنی هەر ناتوان ناتوانن خۆیان لێ لابدەن ئەوکەی دی تاویلیان کرد تاویلیان کرد کە ناشکرێت تاویل کرد بەس تاویلیان کرد هەندێک شتێ نەیانتوانی وتیان ئەوانە هەیە هەندێک سیفەتیان ثابت کردیان. لا دليل لهم على صحة المجاز فيها إلا اعتقادهم الباطل. هیچ صحت نییە ڕاستی نییە کە مەجازی لە بۆ بەکاردێن دەکەواتە سیارەکە لێردا ئەوەیە ئەزیزی من ناکرێ لەوەی کە کاب جەماعەتەک هاتینە مەجازیان بەکار هینایە لە بۆ تەویلەکی باتل ئەتوو بێی مەجازی نەفیکەی برێ نە مەجاز نییە ئێ کاکە ئەوە بە غەڵەت بەکاری نایە خۆ شتەکە وا نییە یعنی ئەمن کاکە پێ ئیمانم بە بوونی مەجاز هەیە لە قورئان باشە نەفی دەکەم لە ئەسما و سیفات ئێوە من بەڕاستی بەکاری هینە ناکرێت و بری ئەسلی بابەتەکە نییە باشە ئەو عیلمیەت نییە. ئەمە دەڵێن مەجاز هەیە ڕەئی ڕاجح مەجاز هەیە لە غەیبیات نییە وەسەلام لە بروی لۆ پرسیارەکە لۆ جوانە لەبەرەوەی مەجاز عملیەکی عقلیە مەجاز چیە؟ عەمەلیەکی عەقلیە کە گوتم مەسەلەن رأیت أسدا يرمي شێرەکم دیت تیری داعش رأیت أسدا يخطب على المنبر شێرەکم دیت لەسەر مینبەری خوتبەی دەدا وەکی مامۆستای وەنیە ئەوە مەبەستم پێ کەسێکی ئازا و بە جورئەتە رأیت بحرا سلمت على بحر پرسیارم ئەوە سەلامم لە بەحرە کرد بەلامدا تێپەڕی مەبەستم پێ کابرایەکی عالمە لێرەدا عەقڵ چ دەکا ئیحالەی ئەوە دەکا ئیستیحالەی ئەوە دەکا کە چ بی کە ئەو بەحر و ئەسەدە کەسە حەقیقی بن بەحری حەقیقی بیان شێری حەقیقی بی دەکەواتە چییە عەقڵ نەفی دەکات لێرەدا بەڵام ئەوە قەرینەی عەقلیم هەیە کە عەقڵ دەرکا کە شتی وا نابی ئێ چ شێ قەرینەی لەفزی هەیە ئەها لەگەوەی گە لەگەرەوەی بە عەقڵ ئیحالی دەکە بەڵێ ئیستیحالی دەکە قەرینەی لەفزی هەیە یان نە قەرینەی لەفزی هەیە بەڵام ئەوان هاتن چیان کرد هاتن ئەو عەمەلیە عەقلیان هینان بەکاریان هینا لەگەر چ لە غەیبیات پرسیارەکەدا غەیبیات عەقڵ لە ناوی دەخوا نەخێر مەجاز عەمەلیەکی عەقلیە لەگەر غەیبیات ناڕوا غەیبیات عەقڵ لەگەری ناڕوا ئیلا نەقل نەبی ئەگەر شتێک لە نەقل و لە بۆت گۆتی مەلایکەت ئەوها جن ئەوها سیفاتی ئەخوا ئەوها ئەوە جنە ئەوها نار ئەوها بەهەشت ئەوها ئەوە غەیبیاتە دەری ئامەننا لەبەرەوەی مەجاز لێرەدا ئیش ناکە عملیەکی عقلیە عقلیش لە ناو غەیبیات ئیش ناکە باشە دەکەواتە ئەوە. بە نسبەتەوەی لۆ مەجاز لە ناو غەیبیات ئیش ناکا هەر بە دەلیلە بە دەلیلێکی عەقلی وڵامی دەدەینەوە ئەوان فقط کە هەیتان نیتان ئەوەی قەرینەکی عەقلیە دەرێن عەقڵ قبوڵ ناکە وەنیە بەڵام دێن لەسەر ئەسما و صفات و غەیبیات هیچ قەرینەکی لەفزی هەیە کە برێ وانیە؟ قەرینەکی لەفزی هەبوو ئەهلەن وسەلەن دەڵێم کاکەوە خوا مەبەستی پێ مەجازە باشە ئەگە هەبوو هەبوو مادەم خوا لە خۆی بەکاری نایە نییە بەڵام کە نەبوو کە نەبوو ئەتو کو دەرێ هەیە ناکرێت بە دەلیلی عقل بە قەرینەی عقلی فقط شتەکە ئیحالە ناکرێت ئاگادار بن باشە والحق أن المجاز واقع في اللغة العربية أو دري الرأي راجح کە مەجاز هەیە لە زمانی عەڕەبی وفی القرآن لە قورئانیشدا وأنه ليس بكذب و مەجاز درۆ نییە باشە یعنی چ درۆ نییە لەبەرەوەی هەندێک کەس هەیە دەڵێن کاکە مەجاز لۆ نییە لە قورئانێ دەرێ چییە خە مەجاز درۆیە هی درۆ کو دەبی لە قورئانێدا هەبی کاکە برام ئەو ئەو کەلیمانە مەجازت هێت و مەجاز زدەکەی چییە؟ کەذیب نییە زدەکەی عەفوەن سدق نییە ببورن مەجاز زدەکەی سدق نییە ڕاستگۆیی نییە ئەوهایە ونیە وانە مەجاز زدەکەی چییە؟ حەقیقەیە کەذب زدەکەی چییە؟ صدقە لێ ناکرێ هەندێک لە زانایان یان هەندێک لەو کەسانی کە دڵن کاکە نییە لە بەروی مەجاز چی درۆیە حاشا نەخێدەی کاکە درۆ زدەکەی ڕا ئەوەی ڕاستگۆییە ئەمما مەجاز زدەکەی حەقیقەیە حەقیقەش شتەکە کە شتەکە وەکو خۆی بەکاربینی باشە مثل فلان بەژنی کورتە فلان بەژنی درێژە فلان چاوی ڕەشە فلان پرچی ڕەشە فلان ڕیشی درێژە وەنیە بەڵام ئەوە ئەوە حەقیقەیە طبعا فلان ڕیشی درێژە بەڵام دەکرێت کابرا ڕیشی نەبی برێ ماشاء الله ئەوە سپێ دەڵێن مەسەن ئەها دەرێن ئەوە ڕیش سپی مەجلسی وەنیە ڕیش سپی مەجلیس لەوانەیە کابرا هەر ڕیشیان لێ نەهاتبی دەکرێ هەر نەیبی وەنیە یان هەر بیتاشی یان دەکرێت ڕیشی ڕەش سپی نەبووبی بەس کە دێن ڕیش سپی مەجلیسیانی چێ گەورەی مەجلیسی هەمومان تێدەگەین هەمومان تێدەگەین باشە دەکەواتە لێرەدا ئەوە درۆ نییە کە دەگوترێ ومن أثبته في اللغة ونفاه في القرآن فهو مخطئ بلا شك. جەماعەتی ناوەڕاست ئەها گوتمیان دەلێ ئەو لە زمانی عەڕەبی بەڵێ مەجاز هەیە بەس لە قورئانێدا نییە ئەو هەر زۆر غەڵەتترە لەو لای ئەگە ئەو لای غەڵەت بێ ئەو هەر زۆر غەڵەترە ئی کاکە دی زمانی قورئان بە چ زمانێک بۆ بێ زەحمەت دەکرێ برێ وەڵای لە زمانی عەڕەبی هەیە بەس لە قورئانێدا نییە هەتی قورئان بە چ زمانەکە ئەسالیبی عەڕەبی بەکار هاتیە لە قورئان ورا گەرنا والله زانیت ئەم دەرم دەم شوبهە لەسەر زمانی عەڕەبی لە قورئانێدا هەر مەکەنەوە نا مەکەنەوە ئەگەر ئەگەر حەق بوایە و هەبوایە ئەبو جەهل لە بۆمەی بەجێ نەدەهێشت وان تا والسلام ئه ومن أو وتم بلا شك لأن القرآن بلغة العرب وأساليبهم بزمان عربي وبأسلوب عربية والحق أيضا أن الأصل في الكلام الحقيقة كدري والحق أيضا لبروي جماعتي وكنفي مجاز لكن ظن كاك أصل لكلام ده حقيقية بەڵێ بالضبط تەواو ئەسڵ لە کەلامدا حەقیقەیە ولا يعدل عنها يعدل يعني سێ ئافەرین لێدان لادانە باشە يعدل عنها إلا بدليل بەڵام من لە حەقیقەتی کەلام کەم بە حەق تو بە حەقیقەت ئەسڵ وای قسان دەکەین لێ لا نادەم إلا دلیلێک نەبی بە قەرینەک نەبی باشە إلا بدليل ولهذا بحث آخر ئەوەش بەحثەکی دیکەی هەیە، بەحث یانی چ؟ کە دەڵێ بحث آخر مەوزوعەکی دیکەیە و وإنما هي مقدمة أردت أن أو مقدمة ئەوە مقدمە کە پێشەکێکە أردت أن أضع معالمها أمام الطالب کە ڕێیەکانی لە بۆ ڕۆشن کەمەوە لە پێش طلبەی حتى لا يشوش عليه من لم يتضلع من علوم العربية هەتاوەکو لێی تەشویش نەکرێت تەشویشاتی لێ دروست نەکرێت سەری لێ تێک نەچێت ئەوانەی کە لە علومی عەڕەبی بەڕاستی ڕۆ نەچوینە وقال في هذه المسألة و لەو مەسەلەیدا بالتقلید بە تەقلیدەوە گۆتی جێی لێ بووە دەرێ فڵان عالم دەڵێ مەجاز نییە لە قورئاندا تەواو نییە مادەم ئەوەی گۆتێ بە تەقلید باشە وعظم الخلاف و خلافەکەشی زۆر زۆر گەورە کردیا یعنی شتەکە ئەوها گەورە نییە خلافەکەی زۆر گەورە کردی لەوانەیە بگاتە حەدی تەکفیر باشە وبنى على الخلاف ما هو أكبر من الخطأ فيها چیشی بینا کردیە لەسەر ئەو خیلافە مە خیلافەکەمان هەیە مەجاز هەیە یان نییە باش لەسەر ئەو خیلافە چی بینا کردیە لەوەی زۆر گەورەتر کە تو بری کاکە تو غەڵەتی زۆر خیلافە چییە؟ زۆر زۆر یەک لایە غەڵەتە هەر نییە زای غەڵەتە یعنی دوای خۆ بابەتە چێوە نییە بێ وڵات و دەرچووی لە دین کافری بەڵێ بەڵام ئەوانەی کە زۆر زۆر ئینکاری دەکەن بەشەکیان لەسەر ئەو بابەتیان زۆر زۆر گەورە کردی و لەوانەیە ببگاتە حەدی تەکفیر. وأهمل كلام الحذاق النحارير الذين قتلوا هذه المسألة علما وبحثا. ئیهمالی قسەی چی کردیان؟ ئەو عالیمە گەورانەی کە ڕۆچوینە لەو عیلمەیدا کە با بڵێین ئەو مەسەلەیان بە کوشتن کوشتیە یعنی تۆ ئێستا کو کابرا مشکەکی بینی دوو لە جەنابت عالم بلی ئەها بیکاتەوە هەموو جەستەی بزانی دەمار بە دەمار و ئێسک بە ئێسک و ئەندام بە ئەندامی و مشکەی مەسەلەن ها کە ئەوی لەسەر دەکرێت وانە دەڵێ ئەو مەسەلەی کوشتێ کوشتی پارچە پارچەی کردیە هەمووی دەزانیت دەمار بە دەماری و مەسەلەی دەزانین دەچێنرێ ئەو جا کابرا قسەی ئەوانەی ئیهمال کردیە. ولنعد الآن إلى الإيضاح فنقول هذا التعريف الشارح للمجاز يوضح أمورا يبنى عليها المجاز وهي استعمال اللفظ في غير معناه الأصلي. دەڵێ با بێینەوە سەر ئەو با بڵێین قسەکانی خۆمان تەواو خلاف تەواو بوو. ئێستا مەجاز هەیە لە زمانی عەڕەبی لە قورئانیشدا بەڵام تەداخولی غەیبیات ناکا ئەسما و صفات ناکا ئەسما و صفات بۆی تەفسیر ناکرێ بە مەجاز تەفسیر ناکرێ لەبەرەوەی ئەگەر ئەگەر لەو فەرەزنە قەرینەکی عەقلی هەبی قەرینەی لەفزی نییە ئەو لەلایەک لەلایەکەش هەر ئەگەر عەقڵ کە دەرم ئەگەر گوتمە عەقڵیش لەوێندەریش ناکا لەبەرەوەی غەیبیاتە تەواو وەسەلام کۆتای پێبینی هەر ئەوەندەیە باشە ئاها با بگەڕێینەوە سەرەوە کە دەرێن کەچێ قسەی شاریحە ئەو کەسەی شەرحی کرد مەجاز کە کە هەندێک شت هەیە کە بینای مەجازی لەسەر بینا دەکرێت لەسەر بنیاد دەندرێت وهي استعمال اللفظ في غير معناه الأصلي بەکارهێنانی لەفزە لە غير معنای ئەسلی خۆی باشە وقلنا الأصلي ولم نقل الحقيقي لێرە گوتمان کاکە معنى ئەسلەکەی نەک معنى حقیقیەکەی لۆ خروجا من الخلاف في تسمية الكلام حقيقة وغير حقيقي. لۆ من دەرچم لەو خلافەی ئا کاکە ئەوەش گوتنی سەرم ناشی پەڕۆی لێ نابەستم پێویست ناکە لەو لەو مەسەلەی وەڵی کەلام حەقیقی غەیری حەقیقی ئەسڵەکەی حەقیقی نازم چ نانە نانە لەوەی دەرچم کاکە ئەسڵی معناکەی وەسەلام تا لۆی گو دەرێ ئەسڵ ئەمما هەندێک کەلام هەیە هەندێک کەسەیە دەرێ حەقە دەرێ قسە کتێ ئه دە باشە خروجا من خلاف تسمية حقيقا وغير حقيقا وهو المجاز. علاقة بين المعنى الأصلي والمعنى المجازي. أه. وعلاقة بين الأصل معنى الأصلي والمعنى المجازي. أو كباشا أقول تعريفك وعلاقتي دبي هبي لبيني معنى أصليك ومجازك دبي هبي. کە گوتمان کابرا دەڵێن زمانی درێژە ونیە دەستی کورتە قاس مەسەن دەستی دەڕوا مەسەلەن یان هەر معنى مەجازێکی دیکەی دی مەسەلەن واسأل القرية التي كنا فيها إلى آخره. وقرينة تمنع من إرادة المعنى الأصلي. دەبێ قەرینە چیش هەبی منع بکا مێشکت منع بکا بستە معنای ئەسلێکە نا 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 ئەو قەرینەیە دەرێ کاکەوە معنای ئەسلێکە لێرە مراد نیە و مەبەست نیە. والقرینة إما حالیە قەرینەکانیش چەند جۆرن؟ یەک حالیە ئەو مەقالیە یان لفظية با بڵێین. فحينما قال من قال من الصحابة في الترحيب بالنبي صلى الله عليه وسلم يوم مقدمه من غزوة تبوك وكاتك صحابەکان گوتیان لە کاتی هاتنەوەی پێغەمبەر صلی الله علیه و سلم لە غەزوەی تەبوکیدا چیان گوت؟ طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا. ئەلێرە طلع البدر علينا مە هەموو دەزانین لە چ کاتە گۆترا؟ ئەو کاتێک کە پێغەمبەر صلی الله علیه و سلم هیجرەتی کرد لە مەککەوە لە بۆ مەدینە وەنیە لە جیهەتی مزگەوتی قوباوە هات وەنیە ئەوەش غەڵەتە ئەوانەی ها لەوەندە لە کاتێک کە لە غەزوەی تەبوکەوە هاتەوە غەزوەی تەبوک تەبوک لە چێندر ئەو شعرە بەڵێ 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 یعنی ئێستا ئەوە مەدینەیە مەککە لە باشوورە لە بڕۆن تەمشای مەککە لە باشوورە هەندێک لێرێ باشە تەبوکە لێرێ باشە کە لە جهەتی شامە و لەو جیهەتەش دەرگەی مەدینە هەیە کە فراوانە ئەمە جیهەتەکانی کە شاخە و دارخورما و بە بەنی قوڕەیضە و ئەوانەنە وەختی خۆشی ئێستاش هەموو جیهەتە چی نییە کە خەڵک بستە ناوی باشە جەبەلی ئوحد و ئەوانن باشە لۆیە قافیلەک ئەگەر بێ یان جەیشەک بێ تۆ ژوورێ ئیللە دەبی لە جیهەتی تەبوک لە جیهەتی ثەنیات الوداع ثەنیات الوداع شوێنەکەی لەوێن دەربێتە ژوورێ لۆیش حتا لە لە حیساری مەککەی کافرەکان سوڕانەوە وێن دەرێ باشە لە مەککەی نەهاتن سوڕانەوە وێن دەرێ ئەوێن دەر بەس ئەوێن دەریش سلمان فارسی گوتی من بەس ئەو جیهەتە هەیە بێنە ژوورێ جەیش ئەوێن دەریش خەندەق هەڵدەکەنی. ئەوێ بابەتەکە. باشە لۆیە ثنیات الوداع لەوێندەر نییە. لۆی غەڵەتە نەوانەی کە دەڵێن کاکەوە ئەو کاتە گوترا لە کاتی دوا لە کاتی لۆی لە ثنیات الوداع پێغەمبەر صلی الله هاتەوە بە جەیشەکەوە هاتەوە نەک بەخۆ بە ئەبوبەکر بە دوو کەس لۆی شوێنی دیکە هەیە لەولا لەولا بە دوو کەسەوە بێ ژوورێ. باشە لە جیهەتی قوبائی مسجد قباء. باشە علم كل من يفقه العربية أن النبي صلى الله عليه وسلم هو المراد بالبدر. باشە طلع البدر علينا بدر بەسەرماندا هەڵ یعنی هەڵی کرد و هەڵات و بە دیار کەوت. بەدر مەبەستی پێ چییە؟ نیە مانگی تەمام 14 شەو مانگی 14 شەو کە چەندە جوانە. بەدر مانگی 14 شەو بەسەرماندا هەڵات من ثنيات الوداع. لە چێوە هەڵات؟ لە ثنيات الوداع کە هاتەوە. لێرەدا بەدر چییە؟ حەوەی کە لە عەڕەبی تێبگا دەزانی بەدر مەبەست پێغەمبەر صلی الله علیه و سلم. باشە مراد بە بەدر بقرینة الحال بە قەرینەی حال حاڵەتەکە وایە بە ڕۆژی ڕووناک بدر لە چێن دەربوو وەنیە طلع البدر علينا ئەوە قەرینەی حال دوو وهي رؤيتهم له وبقرینة مقاله بە قەرینەی لفظی مقالیش چیە کە وهي ثنيات الوداع. کە لەوێندەر لە ثنيات الوداع ئەمە بەدرمان بەسەردا هەڵات. ولا يستطيع أن ينفك من من لوازم عفوا أن ينفك من لوازم هذه القيود من يدعي المجاز في صفات الباري عز وجل. هەر کەسەکیش لا يستطيع ناتوانانی أن ينفك خۆی جیاکاتەوە لە چێ لە لەوازمی لە لەوازمی ئەو قیودانە من لوازم هذه القيود. کە مەسەلەی چیە قەرینەی لەفزیەکەیە قەرینەی مەقالیەکەیە ناتوانی خۆی لێ جیاکاتەوە من يدعي المجاز في صفات الباري عز وجل. هەر کەسێک ئیدعای چ بکە يدعي ئیدعای چ بکە مەجاز بکە لە صفاتی باری. صفاتی باری چیە؟ صفاتی الله سبحانه وتعالى. وانە لە صفاتی خوا ئیدعای مەجاز بکە لەوەی ناتوانین خۆی لێ لادا. باشە ئەو لەوازیمانە لۆیە کاچی من یعنی دەزانی چیە ئەگەر تەفسیری یعنی ئەسما و صفاتت کرد بە لەوازم بەس نەفی وقوعەکەت نەکرد نەفی ئەسڵەکەت نەکرد مشکلە نییە مشکلە نییە. يعني ئەگەر بەس برێ مثلا يد الله فوق أيديهم الرحمن على العرش استوى. بڵێم کاکەوە قدرە و سەیتەڕەیە ئەوە ئیسناد و ئەوەیە یعنی با بڵێین پشتگیریە لێرەدا بەڵێ تەواوە ئەوە لەوازمەکەیتی کە خوا دەفەرمێ يد الله فوق أيديهم یعنی خوا یارمەتیتان دا خوا لەگەڵتانە و إلى آخر مەعیەتەوە نییە. بەڵام ناکرێ من نەفی يد الله بکەم نابی نەفیەکەی بکەم. تەفسیر بە لەوازم دەکرێ ئاساییە. خو قابلە کە خوا دەفەرمێ يد الله فوق أيديهم بەس مەبەست یەدەکەیە. مەبەست پێی لەوازمەکەیە. ئەجا ئەو جەماعەتەی کە نەفی دەکەن کاکە نەفی مەکە بە کولی. وێ لەوازمەکە بەڵێ تەواو زۆر مهمە بەس نەفی مەکە. مەجاز لێرە ناستا خو ناستا وەی برێ يد الله فوق أيديهم مەبەستم پێ وەڵایی کۆم برێم بڕۆ من لە پشتم. خۆ من کە درمە من لە پشتم خۆم لە پشتت ناڕۆم دایمە نییە ئەوە مەجازە وەڵا يد الله فوق أيديهم ئەوها کورە مەرێ ئەوها کاکە ئەوە قسەیە قسەی ئاسایە ئەوە با بڵێین مەجازە بەڵێ باشە بەڵام ئەوە غەیبیاتە. باشە لەوازمەکەی بەڵێ و ثبوتی ئەسلەکەشی دەکەین و والسلام و ئەوە ڕەئیەکی وەسەت یعنی لە بەینی هەموو ئەو دوو جیهەتەی کە تەکفیریەکەن شتەکەش نەرم بکەنەوە ئەوەندە نییە. باشە ئەوەش ئەو با بڵێن هامشە لەسەر ئەوەکە شعرەکەی کە دەڵێ هەندێک لەوانەی کە لە کتب الحدیث کە دەڵێن کاک ئەو طلع البدر علينا لە سەحابەکان گۆتیتیان کاتی کە لە مەدینە هات پێم ساسان دەڵێن نەخێرەوە کاتی لە غەزوەی تەبوک هات لەبەر شوێنەکە و لەبەر ناوەکە و إلى آخره. ئەوە ئەوڕۆ کۆتای دەرسەکەمانە لە مەجاز و مقدمەک لە مەجاز دواتر دێنە سەر المجاز المرسل إن شاء الله تعالى. دەرسی دادەیەکتر دەبینینەوە. گەرنیشمان ئازاکەن ئەوڕۆ دەرسەکان دەگوشک بوو بەس بکەین. مەسەلەی خلافیە و مەسەلەی خلافیش إن شاء الله تعالى ئیسفادەی دەبی لە بۆ هادئ بوونەوەی هەندێک لە تعصب و لە هەندێک لە با بڵێین غەڵەت حاڵی بوون و یەکتر تەکفیرکردن و خوانە خواستە و بابەتانە. بإذن خوای تعالی و إن شاء الله یەکتر دەبینینەوە. السلام علیکم.